باشە ئەم ڕاهێنانانە ئەبێ کاتی بێ ئیتر تۆ سوودی لێ بینی یان بۆ نمونە کەسێک کە ئەیەوێ یادگەی بەهێز کا ئەبێ بە درێژایی ژیان یانی بۆ نمونە ئەم ڕاهێنانانە ناو بەناو بکا بۆ ئەوەی کە مێشکی بەهێزتر بێت. وەکو پێم وتی ڕاهێنانی تەرکیز کە زۆر کردێ ئەبێ بە ڕۆتین. بۆ نمونە یەکێکە لە ڕاهێنانەکانی تەرکیز بەکارهێنانی هەردوو دەستمانە هەریەکەیان و بە تەریقەیەکی جیاواز با بڵین بە جوڵەیەکی جیاواز با بڵین لای ڕاستی مێشکمان عادەتەن خەریکی لای چەپی جەستەمان ئەبێ لای چەپی مێشکمان خەریکی لای ڕاست جەستەمان ئەبێ ئەو تەمرینەی مەسەلەن ئەم پەنجەیە و بکەیتەوە لەم دەستەیە ئەم پەنجەیە بکەیتەوە باشە اینجا دایان خەی لە جوڵەی داهاتوە بە عەکسەوە ئەگەر ئاوا بێت ئەوە زۆر زۆر ئاسانە بەس بەم جۆرە بێ خۆشت دووبارەی کەرەوە دوایی تەرکیزێکی زۆری ئەوێ بەس کە ئەمە و ئەوە نەکرد مامۆستا لێکەما فەشەلێنە. تەرکیزی لە لای نەبێ بە تەواوەتی ناتوانی مەسەلەن یەکێکی کە لە شتەکان ئەم دەسەم ئاوا ئەجوڵێنم ئەمەیان ئاوا ئەجوڵێنم ئێستا بۆ نمونە بۆ من ئەمە بۆ بە ڕۆتین یعنی ئەمە تەمرینی تەرکیز نییە کەواتە هەر شتێک زۆر دووبارەی کەیتەوە بوو بە ڕۆتین لە تەمرینی تەرکیزا نامێنێت ئەگەر بمەوێ عەفو ئەگەر من شتەکە بالفعل بۆ جوابی پرسیارەکە و هەمومان پێویستمان بە تەمرینی تەرکیز هەیە و بەردەوامیش چکە تەرکیز شتێکە من ئێستا لەوانەیە مەشغەڵەتێکم هەبێ مشکلەیەکم هەبێ خەیاڵم بڕوات نەتوانم ئەو task ەی لە بەردەستمایە ئەو با بڵێن ئێستا سەعیم هەبێ ناتوانم بیکەم بۆیە ئەبێ پێش ئەوەی داغڵ بم تەمرینێکی تەرکیز بکەم بەس ئەو شتە نا کە پێشتر بۆم بووە بە ڕۆتین یعنی ئەو شتە نەبێت کە تەمرینێک بێ بووبێت بە ڕۆتین لە ژیانما وردە وردە تەمرینەکان زۆر زۆرن و تاز شتی تازەش زۆرترە ئەتوانی خۆشە هەر بە پەنجەکانە با بڵین دە تا دوانزە تەمرینی زیاتر هەیە ئەتوانی بیکەی هەر لایەکیان و بە جۆرێک بجوڵێنی مهم ئەوەیە شتێک نەگەیت نەبکەی کە بووبێت بە ڕۆتین بۆ تەمرینی تەرکیز و نەژوەستی نەڵێی من لەم دەقەیا ئیتر تەرکیزم ئەوەنە مهمە تەواو بۆ نمونە من خۆم یەکێک بووم لەو تەلەبانەی لە مەکتەب پێم خۆش بوو خەیاڵم بڕوا زۆر جار کە مامۆستا دەرزەکەی زۆر دووبارە ئەکردەوە هەتا لەبەی کە پرسیاری بکردا یان شتێک لێی بێزار ئەبووم یعنی حەزم ئەکرد من خەیاڵم بڕوا بۆی شتەکە شت دووبارەکردنەوەی زۆر هەنێک کەس پێی بێزار ئەبێ بەس ئێستا وامان لێ هاتووە شتەکان ئەوەنە زۆر ئەبن چکە عادەتەن کە تەلەبەی مەشغەڵەت زۆر کەمترە ئینجا ئێمە لەو کاتیا social media و شت زۆر کەمتر بوو کە هەش بوو هەر طبعا نابێ بێڵن بەکاری بێنی دەبێ و کەسانی کە لەگەڵتن واو لێ بکەن کە بە تایبەتی ئەوانەی کە پۆلی دوانزەن یان لە مەکتەبن بە هیچ جۆرێک من لەگەڵ ئەوەیان نیم social media بە هیچ جۆرێک بەکار بێنن جگە لەوەی ئێستا هەنێ گروپات و شتەیە مامۆستا پرسیارێک شتێکی لێ بکەن لە ڤایبەر و ئەوانە بۆ مۆبایلی دایکیان لەبەرەوەی زۆر زۆر یعنی مەشغوڵ تەکا با بڵێن فیشەی زۆر بۆ دروست ئەکات مەژەڵەتی زۆرێ بۆ دروست ئەکا بەس بۆ ئەوەی تەرکیز بێنیتەوە لای سعیەکە خۆی بۆ خۆی لەوانەیە سەعاتێکی بێت خەیاڵت لای مۆبایلەکە بڕوات لەبەر ئەوە شتەکان هەتا تازەتر بن بۆ تۆ یانی کەمتر مەشغەڵەتی کەمترێ هەبێ باشترە بەس ئێستا ئەوەنە مەشغوڵە بین ئەوەنە شتەکان زۆرن ڕۆژانە پێویستمان بە تەمرینی تەرکیزە. ئێستا من هەرچی تەرکیزم هەیە بەکارم هێناوە لەگەڵ دکتۆرە شایستە نەیکەمەوە بە هەورامی بۆیە نایەوێم زۆر قسە بکەم. منش بۆیە زۆرتر سەیری وانیا خانەکەم.